ڕێکخراوی چتر بۆ گەشەپێدان لە چوارچێوی بەرنامە چالەکانی گرنجدان بە خولا پیشەکان و کاری دەستی کە هەمیشە ئەولوێتی کارەکانی بووە بە خۆشحالی ئەمڕۆ بە هاوکاری لەگەڵ سنتری چالشی گەنجانی کوێ میوانداری گروپی خەیاڵی خانمانی سلێمانیمان کرد بۆ کاری دەستی پێشنگەکان لە شاری کوێ بۆ ماوەی یەک ڕۆژ بەردەوام بوو ئێمە توانی ماناوکاریان بکەین بەو هیوایی کە توانی بێتمان دەستبارێک بین بۆ ئەو خانمانی کە دەست ڕەنگین لە کردنەوەی ئەو پێشنگایەدا ئێمە وەکو گروپی خەیاڵی خانمان هەستاییم بە کردنەوەی ئەم پێشنگایە گروپی خەیاڵی خانمان پرۆژەی زۆر زۆری هەیە و بەتەمەین لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان پێشنگا بکەینەوە پێشنگای جۆراوجۆر بکەینەوە و کارەکانی کە خۆمان ئەیکەین و بە دەست و پەنجەی خانمانی کورد ئەکرێ ژنانیش وەکو پیاوان هەوڵیان داوە دەستی کاری خۆیان هەبێت ئینجا کارەکان هاوشێوەی یەکنین هەیە جیاوازە هەیە کارەکان لە ماڵەوە دەکا هەیە بەو جۆری ئێستاکانە هەیە پیشانی دەدا بەڵام بە گشتی ئەوە دەردەخات کە هیچ جیاوازیەکان نیە لەگەڵ پیاوان و توانای خۆیان دەردەخات